ڕیزە دوور و درێژەی کە لە پشتە منەوە هەیە و لە پێشەوەش هەیە، هەموویان لێرە وەستاون بە ڕیز یەک لە دوای یەک لە بەیانیەکی زووەوە تاوەکو ئەو کاتەی کە لێرە دەوام کۆتایی پێدێت بۆ ئەوە هاتوون ژمارە نوێیەکە ببەستن و کەسانێک هەن بۆ ئەوە هاتوون کە ژمارەی نوێی ئۆتۆمبێل وەربگرن. دەڵێن لێرە کەسی وا هەیە ئامادەیە پارەیەکی زۆر بە ژمارە ئۆتۆمبێلێک بدات ئەگەر موالیدەکەی خۆی لەسەر بێت یاخود ژمارەکەی لەگەڵ ژمارەی مۆبایلی یەک بێت. و ئەوانەی کە بەشێکیان لێرەن دەڵێن ئێمە کاتی ئەوە هاتووە کە ساڵنامەکانمان نوێ بکەینەوە و ژمارە نوێیەکە وەربگرین، بەڵام ئەوانەی کە خواستیان لەسەر ژمارەی نوێ زۆرە، زۆرترن لەوانەی کە بۆ نمونە کاتی ئەوەیان هاتووە کە ژمارە نوێیەکە وەربگرن. خۆشەویستان سڵاوتان لێبێ، لە پڕۆگرامی مایکی دیمەنی ئەم جارە لێرە لەگەڵ شۆفێرانی خۆشەویست گفتوگۆ دەکەین بابزانین کێشەکانیان چین، کێن ئەوانەی کە ئەو پارە زۆرەیە بە ژمارە ئۆتۆمبێل دەدەن و کێن ئەوانەی کە لەلایان ئاساییە هەر ژمارەیەک وەربگرن و دەمانەوێت بزانین لێرە کێشەکانی شۆفێران چییە؟ لەو بارەیەوە گفتوگۆیان لەگەڵ دەکەین، لەگەڵمان بن. نا وەڵا هیچ نییە. هیچ زەحمەت نییە. وەڵا هیچ زەحمەت نەبوو. خەڵک لە بەسرەیە ڕەقەم ئەربیلی کڕیوە، لە بەغایە ڕەقەم ئەربیلی کڕیوە. بەخوای برام ئێستا نەیان کردبا نەمدەکرد. بڕۆ یەک دەوڵەمەندی ببینە بزانە ڕەقەمە ژانسە لکزە چێە لەسە بیەمە چێە. پێرێ برادەرەک لە پێش دەرکەی مارێ مەعاتل بوو ڕەقەم 91 لەسە بوو گۆتی بەس ڕەقەمەکە 20 دەفتەریان داوێ. کاکە سلام علیک چۆنن عربن كنا صحت اشتان چیە لێکوانە شغل شحتكم؟ والله جايين نحول السيارة. حول السيارة؟ أي نعم. باسم الأكراد؟ لا، باسم العرب. باسم العرب. إيه. إيه. شغل هنا شلون يصير؟ يعني مثلا ماكو زحمة، ما بيها زحمة، ما بيها. أول شيء تروح على الهزة. إيه؟ تضرب هزة كاملة. إيه؟ تكمل من الهزة تجي هنا تحول. إيه؟ هسه نحن كملنا معاملة التحويل، نجي هنا هسه الأرقام. نستلم الأرقام. شغل هنا مو صعب يعني. لا مو صعب. مو صعب. لا الحمد لله زين. لعد ويا البغد يعني بالجنوب شلون شغل هنا؟ والله انا احكي لك بالموصل يلعب النفس. لا والله. والله. يعني هنا زين. شهر ما تحول السيارة. شهر. إيه. لعد هنا؟ هنا يومين تحول السيارة. يومين. ايه. چی شەکت هەیە ڕۆل لێکوان شەکەت زەحمەتە بەڕێک و پێچی دەڕوات؟ نا وەڵا هیچ زەحمەت نەبوو، دەستیان خۆش بیتن. زەحمەت نەبوو. نا وەڵا هیچ زەحمەت نەبوو. ئێ باشە. بەڕاستی شتەکی ینی فکرەکی کەم کرد بوو، گوتم باشە. عادەت چمە ئەو دوی ئەوە ئەزیەتە ئەوە. نا وەڵا هیچ نییە. هیچ زەحمەت نییە. وەڵا هیچ زەحمەت نەبوو. ئێ باشە خەڵک هەیە دەڵێ وەڵا سڕە زۆرە و بە بەرمان ناکەوی. بە قورئان هیچ نییە. هیچ لە گۆڕێ بە نییە. قورئان عەفوەن وەڵا هیچ نییە. هیچ نییە. نا بە باشە جەنابت ڕەقەمەکە دەگۆڕی یاخود بە ناو دەکەی کووە؟ وەڵای بە ناوم کرد. بە ناو یعنی کرد؟ سعات چەند بوو؟ سعات 9:30 بوو. 9:30. ئێستا سعات چەندە؟ سعات 12ەیە. باشە. ئێستا وا دەچم ڕەقەمەکەش وەردەگرم، سەنەوەکەش وەردەگرم وەرتەوە. یعنی بە یەک ڕۆژی شەکەت ئارێ وەڵا بە یەک ڕۆژ لە خوای بەس دەستیان خۆش بێ، دەستیان مەرزەکەمیش. هەیە دێ دەرێ زەحمەتە و نازانم ئاسانکاری ناکرێت. ئەوانەی دەکەن حەزە و قیلی نییە، یعنی دەرێت کۆر ئەزشانزیە. ئێ کاکە تو لە بۆ تو باشترە. ئەو خەڵکە ینی نازانم چیان پێ برێم وەڵاهی. بەڕای هیچ هەیە دێ دەرێ مەسەلەن ڕەقەمی دەکڕیت، ڕەقەمی جوان بە پارە دەکڕی، ئەوانە مەسەلەن، ڕەقەمی چییە؟ ڕەقەمی ڕەقەمی چییە؟ جوان ئەوە ڕەقەمی جوان. ڕەقەمی پارە زۆری پێ دەن. ئێ وەڵای ئەوە پارەی زۆرە کابراوە، لە خۆی پارە چی ئەوە ڕەقەمێکی جوان لە خۆی لۆ دڵی خۆی دەکڕیتن. لۆ دڵی خۆی دەکڕی. ئارێ وەڵاهی. ئێ باشە ئەگەر ڕەقەمەکە جوان ڕەقەمی سارەی خۆم لێ دەدرێم تەواو، هەر ئەوەندە. ڕەقەمی سیارەی خۆت تاقیب ڕەقەمی جوانیش ناکەی؟ نا وەڵا هیچ. باشە ئەگەر ڕەقەمی سیارەکە جوان بی چییە؟ وەڵای نازانم. هەیە دەرێ حەزم لێ موالیدی خۆم بی و باشە نازانم. ئەگەر سبەینە من فرۆشتم ئەو زادە بین معاملێ چکە بکەم ئەوە بکەمەوە وایە یان نا؟ نا وەڵا هەر ڕەقەمی خۆمە تەواو. باشە هەیە کێشەمیش نابیت. کێشەش نابێت. ئێ خەڵک دەڵێن هەیە پارەی قەرز دەکا لە بۆ ڕەقەمی جوان. ئێ وەڵاهی وایە، ئامیش جێم لێ بووە. جێت لێ بووە؟ ئارێ وەڵاهی نازانم گوتی بە چەند کڕیتی کورە هەلێ گەڕی. وەڵاهی هیچ شتێکی کاکە ئەوەیە. دەست خۆش، بڕۆ مەمنونم، سەڵامەت، دەست خۆش. مەمنونم بەڕێزم. کوی سەحەتت کووە لە بۆ چاتی ئەوڕۆ سیارە بەناو دەکەیان ڕەقەمت دەگۆڕی؟ وەڵا بەس ڕەقەم گۆڕینەوە سیارە بەناوکردنیشە. سیارە بەناوکردن و ڕەقەم گۆڕی. بەڵێ. یعنی ڕەقەمێکی ئاسایی وەردەگری؟ تابلۆکەی ئەگۆڕی لە ئەوەکەوە دەکەیت ئەو ژمارە باریکەی کە تازە هاتووە. ئێ زۆر باشە، ئیشەکە لێکوانە کو دەروازە؟ وەڵاهی عەیبی نییە، بەس ئەمە قەڵەباڵغەگەنە لە ژوورەوە باشە ڕاستی. بەس کاکە ئێمە زۆر جار ئەڵێین مەسەر کاکە خەڵک لە بەغاوە هاتووە، لە کەرکووک هاتووە، لە دووزۆ هاتووە، لە تکریتۆ هاتووە، یعنی مەسەرەوە نییە بەس ئەمەی هەولێر بێت. یعنی ژمارە بەس بە خەڵک هەولێر نادرێ بەس بڵێ نووسراوە ئەربیل بەس بۆ ئەربیل بێ خەڵک لە بەسرەیە ڕقم ئەربیلی کڕیوە لە بەغای ڕقم ئەربیلی کڕوە بۆیە ئەوانیش حەزەکەن ڕقەمەکە بگۆڕن و زوو ئەوە بکەنەوەیە ئەگەنا لە ژوورە وڵای ئیشەکە زۆر باشە ڕە بەس ئێرێ رێر تۆزێ قەڵەباڵە. هیچ ئەشکالەکتان نییە؟ وەڵاهی وەکو من لە سنەم گرتووە هیچ کێشەیەکم بۆ دروست نەبووە بەڵام مەبەسم کە ڕەقەمەکە تابلۆی خەڵکێک زۆر هاتووە بە تایبەتی ئەوانەی دەرەوەی هەرێم ئەوان تۆزێ قەڵەباڵغیان کردووە. بەڵام دەڵێن کەسێک هەیە بۆ نمونە هەندێک کەس هەن هێشتانەکە نە سەنەویەکەیان بەسەر چووە بەس تەنها لەبەرئەوەی کە دەیانەوێت ڕەقەمەکی جوان وەربگرن لێرکوانە سڕەکەی قەڵەباڵغ دەکەن و لە خەڵکی دیکەش ئیشی تێک دەدەن. نا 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 من ئەوەم نەدیوە مامە گیان تو ئەگەر شتێکت بە چاو خۆت نەدیت یان نەتبیست بیگێڕیتەوە ئەسڵەن گوناحبارش ئەبی بەڵام سرەکە ئەلێرە ناڵێم ئەوانەی کە لە دەرەوەی هەرێم دێن و مەسەن ناوچە دابڕاوەکان کە هەمووی پێکەوە دێ هەمووی خەڵکی عارەبە و تورکمانە و هەموو نەوعێک دێت مەبەستەکە ئەوە قەڵەباڵغی کردووە کابرا لە بەغداوە دێ ئەڵێم با نەڕۆمەوە بۆ ڕۆژێک ئیشەکەم تەواو کەمەوە جا بچمەوە هەر ئەوەیە مامە گیان چاوت ماچەکەین بەڕێز. کوی سەحەتت کوە سەیارەکەت ڕەقەم دەکەی؟ بەلی. باشە چت تەواو کردیە چت مایە تەواوی کەی؟ وەڵاهی معامەلات و شتەکانم تەواو کردیە باشە بەس ئێستا چاوەڕێ دەکەم کە سڕم بە بەکەوی ڕەقەم کەم. باشە ئیش لە یەکوانە کو دەڕوا؟ بەرێ؟ ئیشەکە یەکوانە کو دەڕوا؟ وەڵاهی هەتا عەداک یانی باشە مەمناوەندە. هەیە دەڵێن ئەشکالی هەیە و سڕەکە قەرەبارغە بەڵام کا ئێستا سڕەکی وا نییە. نا سەبارەت بە معامەلاتی قسەم کرد بەس سڕەکەشی ڕاستە سڕەکەی زۆرە بەس یانی دەڕوات نسبەت هێدی دەڕۆم و نییە یانی زۆر تاخیر زۆر بمینێ. یانی ئەشکالتان لەبۆ دروست ناکرێ؟ نەخێر. ئێ باشە الحمدللە. باشە جەنابت لەسەر مەسایلی ڕەقەمی جوان چ قسەیەکت هەیە؟ دەڵێن خەڵکی وا هەیە دێ بە دو ملیۆن ڕەقەمی جوان دەکڕیتن دوایە لە دەرێ دەیفرۆشیتەوە چ قسەیەکت هەیە لەسەر ڕەقەمی جوان؟ وەڵاهی ڕەقەمی جوان هیچ شتەکی وا نییە کە یانی خەڵک بچی پارەی پێ بدەی و پارەی سەرفی لەسەر لۆ ژمارەی جوان و شتانە چوشی هەر ڕەقەمە بگەی ئۆتۆمبێلەکەی کێشەی لەو ڕەقەمەکە دروست ناکاتن یانی ئۆتۆمبێلەکە یانی یانی ئەگەر بنونە بە کونوکتێکی باس کەی ئۆتۆمبێلەکە نە سریع دەبی نە دەبتەوە بە ڕەقەمەکەی. نە سریع دەبی و نە سەبر دەبیتەوە. بەڵێ. باشە دەڵێن هەیە مەسەلەن پارە قەر دەکات بۆ ئەوە بەس تاوەکو موالیدی خۆی وەربگرێت دوایەکەش دێ ئەو موالیدە لە دەرێ باس دەکاتن یاخود بە گران بە پارەی گران دەیفرۆشیتەوە شتی واش هەیە. وەڵاهی زۆر خراپە شتەکی بەڕاستی. شتەکی خراپە. زۆر هەتا برێ خراپە. باشە چی یانی باشە. قەردار حتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نوێژ لەسەر قەردارە نەکردێ یعنی میتە شەهینا مزگەفتێ لە زمانی پێغەمبەری صلی الله علیه وسلم پێغەمبەر صلی الله علیه وسلم نوێژ لەسەر نەکرد لۆ قەردار بوو کابرا لەبەرئەوەی قەردار بوو بەرێ ئێ باشە ئەی قەردار ئەوەندە شتێکی پیسە قەردار ئەوەندە شتێکی خراپە بەڵام جاری وێ زوروف وەلا ئینسانی دەکات قەردار بێ ئەوە شتێکی ئاساییە هەندێک هەندێک حاڵەت ئەم هەموو حاڵەتەش نانێ حاڵەتی بەس لۆ ئیضطرارێ. حاڵەتی ئێستا لۆ حاڵەتی ئێستا هیچ وەلا هیچ زەرور نییە نا بەر هیچ زەرور هیچ پێویستیش نییە. ئەوە زەرورە تو بێی لەبۆ ڕەقەمەکی جوانی سەیارەکەت ژمارە چی تابلۆی جوان دو ملیۆن سێ ملیۆنی قڕکەی؟ نەخیر. چ قسەیەکیان پێ دەڵێی؟ وەڵاهی بەڕای من ئەو پارەی لە شتکە سەرفکەن یانی لەو شتەکە پێویستان پێ هەیە نەک ئەمە لە ئابووریدا دەڵێ یاکە بڕە پارەیەکت کە دەدەستی یان لەو شتێک کە سەرف کە پێویست پێیتی نەک لە شتێک کە هیچ پێویستت پێی نییە. بەڵام هەندێکمان پێچەوانەی ئەو ئەو قسەی جەنابت. پێچەوانەی ئەو قسەی جەنابت بەڵێ. باشە عەفوم دەکەی ئێستا ژمارەکەت ژمارەی کاتیە دەڵێن لە ژۆرێ مەسەلەن ڕەقەمەکان بە تیرو پشک دەردەچێ ئەگەر ڕەقەمەکی جوان دەربچیتن ئامادەی بیفرۆشیەوە بە پارەیەکی زۆر؟ هی مەسەلەن کو مەسەلەن ئەگەر مەسەلەن من ئێستا وەک خۆم مەسەلەن پێویست پێ بیتن عەقی ئۆکەی چەندە نەک بنم وەڵڵاهی ها چاوم وەڵڵاهی ئەوە مەسەلەن دە ملیۆنی دامی مەسەلەن بەخۆ 5 ملیۆن دەکە بە شێوازە نەخێر بە شێوازە نا مەسەلەن عەقی عەقی خۆی چەند ئەوەندە چونکە زیاد زیاد لە عەد بیتن ئارامە. ئێ باشە دەڵێن بە دوو ملیۆن دەکڕن بە پێنجی دەدەنەوە بە شەشی دەدەنەوە بە چاری دەدەنەوە ئەوە حەرامە؟ بەڵێ زیاد لە عەد حەرامە بەڵێ. دەبی دەبی چەند مەسەلەن چەند زیادە وەربگریتن لەسەر پارەکەی خۆی؟ چەند لەسەر پارەی خۆی زیاد؟ وەڵای دەگەێتەوە شەخسی خۆی ئەو کەسە بەڵێ. باشە ئەوانەی کە ئەو مەسەلەن ئەو مامەڵانە دەکەن. بە خۆم بم وەک خۆی چەند بۆ ئەوەندەیە. ئەگەر بە دوو ملیۆنی وەرگری بە چەند دەیفرۆشیەوە؟ یان بۆ پارەی کە ئێستا وەرگری ژمارەی کاتیە مەسەلەن ئەگەر 200 هەزار دینارت ڕۆیشت یان 500 هەزار دینارت ڕۆیشت ڕەقەمەکەشت لە دەرێت سێ ملیۆنی بکات. وەڵای ناخێر ئامادە نیم بەی سیۆچی ئەویشێ بکەم. ئامادە نیت. نەخێر. ویژدان و دینەکەت ڕێت پێ نادا. بەرێ ویژدان لەبەر قیامەتی خۆم. لەبەر قیامەتی خۆت. توش لەبەرەوەی هەرچەند بژیم و هەرچەند یانی ئەوەندە پارە ئەو بکەم. هەر دەمرم هەر بەجی دەمینێتن. کەواتە نە ڕەقەمی جوان دەمینێ نە ئۆتۆمبێلی جوان دەمینێ. هیچ شتێک هیچ شتێک نامێ بەڵێ. بە ناو دەکەی سەیارەکەت؟ سەیارەم بە ناو کردیە تەواو بووم بەس ئێستا ڕەقەمەکەی وەردەگرم. بەس ڕەقەمەکەی وەردەگری. باشە وەکو گەنجێک قسەم بۆ بکە لەسەر ژمارەی جوان دەڵێن گەنجانێک پەیدا بوون پارە قەرد دەکەن. بەخوای برام ئێستا نەیان کردبا نەمدەکرد. نەیان کردبا نەتدەکرد. ئەرێ وەڵا نەیان کردبا تازەش پێم گوتم ئەگەر ناکرێ نایکەم. ئەگەر ناکرێ نایکەی. ئەرێ وەڵا. یانی بەس لەبەرو ئیشەکە مەسەلەن هەندێک ئیلتیزاماتی یاسایی هەیە دەبێت جێبەجێ بکرێت ئەگەر نا لە دوو ڕەقەمی جوان ناهاتی. نا وەڵا نا وەڵا نایکەم. بەس باشە ڕەقەمی جوان چییە؟ ئەگەر ئۆتۆمبێلەکە ڕەقەمێکی جوانی پێوە بێت چییە؟ وەڵا نازانم. سەریعتر دەڕوا سەیارەکە؟ وەڵای نازانم لەوانەیە سەریعتر بڕواتن نازانم. باشە مەسە دەڵێن گەنجی وا هەیە پارە قەرد دەکا بە زۆری لە داک و بابی وەردەگری بەس تاوەکو بێ موالیدی خۆی وەرگریتن. وەڵای ڕاست دەکەی بەس ئەمن تەعجبیم پێ دێ یانی ئەو خەرکە نازانم لۆ چ ئەو ئەو ئیشانە دەکا بەو پارەی یانی ئەو پارەیە یانی بەڕاستی دو ملیۆن و نیو زۆرە دەکا یانی دو ملیۆن و نیو پێدا بەس هەیە لە بۆ قازانجی دەکا هەیە دەچی بە چار ملیۆن دەداتەوە. ئەوەش هەیە؟ ئەوەش هەیە وەڵا هەیە ئەمن جێم نیە بووە دەرێ بە چار ملیۆن دەدەمەوە. چۆنە یانی چۆن بە چار ملیۆن؟ نازانم هەیە دەرێ دەکڕم لۆ قازانجی دەکڕم. ئا یانی ئەوانەی کە لێرە ڕەقەمەکەی وەردەگرن لێرکوانە دەفرۆشنەوە؟ ئا لۆ خۆیان دەفرۆشنەوە ڕەقەمەشکە دایان. ئێ باشە ئەوە حەرام نیە؟ بەخوای. مامەڵەیە ئەو مامەڵەیە. حەرامە هەموو هەموو ئێستا بوویتە عەرامی ما دەست دەکەی شتەکی حەرامە. دەست دەکەی شتەکی حەرامە بەڵام ویژدان و دین یانی ڕێ بە هەندێک شت ناداتن. ئەرێ وەڵا من ئێستا یەک بەخۆم تازە لە سڕێ بووم یانی زۆر تەعجیبم پێ دەهات هەبوو دەیویست خۆی لە ناو سڕێ دانێتن یانی بەبێ ئەوە بەهانەی دەدیتەوە دەیویست بکاتە مشکیلەش. یانی سڕەبڕیش هەیە؟ ئەو زۆریش هەیە ئەرێ وەڵا. ئێ باشە سڕەبڕی لۆ هەموو کەس لێکوانە ماندی دەبی بەو گەرمایە. لێرە نا لێرە نا. لە ژۆرێ. لە ژۆرێ. ژمارەکەیان کوژاندیتەوەی کارتەکەی وەردەگری لێندەر خەرک هەیە ڕاست لە سڕێ ڕاوەستای خۆت دایەختە ناو سڕێ. چی بەو کەسانە دەرێی پارەی قەرد دەکەن لە بۆ ڕەقەمی جوان؟ وەڵا چیان پێ برێم بەمە چانابی بەڕاستی کەس بەمە چانابی. کەس بەمە چانابی. نا وەڵڵاهی هەر هیچ بەمە چانابیتن. خۆت ئەهلی ئەو شتانە نی. نا وەڵڵاهی عەقم هەر نیە دەوام بەجێشتێ لە خەوم دێ بچمەوە دەوام بێ ئەگەر. شەکە زوو تەواو بیت. ئەرێ وەڵڵا. هەر چ ڕەقەمەکیشت لەبۆ دەرچی. هەر چ ڕەقەمەک ئەوەش ڕەقەمە نازانم وەڵا جوانیشم تەمەشا نەکردێ کوا. ڕەقەمی خۆت لەبەرە؟ نا وەڵڵا. لەبەرت نیە؟ نا بە قورعان. هەیە دەرێ موالیدم دەبی ئەوەندە بی و ئەی بی و پیت و ناز ئێستا پیتیش زیاد بووە جاران بەس ڕەقەمەکەمان پێ نیشان مەدە کێشە نییە جاران بەس ڕەقەمەکە بوو بەڵام ئێستا پیتیش زیاد بووە پیتیش زیاد بووە ئەتوو ناوت چییە؟ ئەم ناوم ئەحمەدە بەخوا. کاک ئەحمەد موالید چەندی؟ ئەم 96م. ئەگەر ئەحمەد مەسەلەن ئەی 1996 ەکەت لە بۆ دەرچوو دەیفرۆشیەوە؟ ئەمن وەڵای نا وەڵا لۆ چ لۆ یعنی هەر کوو لۆم دەرچووە تاقەتی کڕین و فرۆشتن ئەگەر 500 هەزارت پێدا گوتیان 3 ملیۆنی دەکا. ئەحمەدەک پەیدا بوو گۆتی ئەمن ئەو موالیدەم لەوانەیە بدەم ئارێ وەڵا لەوانەیە بدەم ئارێ وەڵا دای فرۆش. ئەحمەدەکە وازی لێ نەهینای تاقیبی کردی گۆتی ئیلا دەبی. وەڵا وەرە ببە. لەکن ئەمن مەوزوع نیە دەرێ. نا وەڵا درێم وەرە مادام عەزل لێ وەرە ببە. لەکن ئەمن ئاسایی. ئارێ وەڵای دەی دەمێ. دەست خۆش بی. ساوینی بەڕێز برای گەورە سپاستان. قوربان ماندی نەبی چۆنی سحەتت چۆنە؟ چاوت ماچ دەکەم عەزیزمی. ڕەقەمت دەگۆڕی بەناو دەکەی کۆ؟ ئەرێ وەڵا بەناو کردن و ڕەقەم گۆڕینە. بەناو کردن و ڕەقەم گۆڕینە. باشە ئێستا ئیجباریە ئەگەر مەسەلەن بەناو بکەی دەبی ڕەقەمەکەش بگۆڕی ئەگەر ڕەقەمەکە وەڵاهی ئەرێ وەڵا بوویتە ئیجبار یانێ بێ بێ بەس ئەگە سەنەوێ زۆر مابێ نەوەڵا ئیجبار نین بەس ئەگە سەنەوێ دوو مانگ سێ مانگ بێ بیگۆڕی. باشە ئیشەکە کو دەڕوا لێرە؟ وەڵاهی لە خوای بەزیادە زۆر هیچ عەیبی نیە. عەیبی نیە. نەوەڵا. ئەشکال نیە هەیە دەڵێ وەڵاهی ئەشکال دروست هیچ ئەشکال نیە نەوەڵا لە خوای بەزیادە بێ. نەوەڵا ئەوەی تاقەتی نیە گەندەلێ و نا حەزی لێ قسەی بکە. حەزی لێیە. ئارێ وەڵا. دەرێن سڕەبڕیش هەیە هەیە ماندی بووە لە سبەینەوە لێرە یەک دێتە پێشی. ئەو شتە نیە نا ئەو شتە نیە بەس یە دووبارەیە مەسەلەن نا خەتمێکی لەبیر کردووە تەوقیعێک ئەگەڕێتەوە دوایێ بە بێ سڕە دێتەوە شوێنی خۆی. یانی ئەوە ئەوە ئاسانکاریە کرایە. ئاسانکاریە بۆ خۆمەوە تا بەیانی هاتوومە ئەو ئێستا چم ڕەقەمەکەم دوای سەنێ وەرەگرم لە خوای بەسیان. هیچ ئەشکالیشی نیە. هیچ ئەشکال نیە لە خوای بەسیان. باشە باشە سەبارەت بە ژمارە تابلۆی جوان یانی کەسانێک هەن دەڵێن ژمارە تابلۆی جوان کێشەی لەسەرە لێرە دەبی پارە بدەی هەیە دەکڕی دەفرۆشیتەوە چ قسەیەکت هەیە لەسەر ئەوە؟ وەڵاهی ئێستا خۆی هەیە عەجی لە تابلۆ یانی ئەبێ ناوم حەرفەکەم و مۆبایلەکەم هەموو شتێ ئەوەش نابێ ئەبێ پارە بدەیت. دەبی پارە بدەیت. ئەرێ وەڵا بێ بەعنی ئەوێتن نا موالیدەکەی و ڕەقەمەکەشی جوان بێ و حەرفی خۆشی لەسەر حەرفی ڕەقەمەکەی بێ. ئێ باشە ئەگەر وابوو هەمووی وابوو ژمارەکەی لەی خۆی بوو مۆبایلەکە هەمووی ئەوە چیە ئەوە یانی. ئەوەڵاهی ئەوە لۆ گەندەلیە ئەوە مەسەلێکی کوردەواری دەرێ گەر خەنە زۆر بوو ئەوەی بکە. ئەوەیە بابەتەکە هەر ئەوەیە. ئەوەیە بابەتەکە. دەڵێن گەنجی وا هەیە پارە قەرد دەکا بەسە تاوەکو موالدی خۆی وەربگریتن. بە خودای ئەمن ئاگام لەو شتەم بخۆم هەموو ڕۆژێ لە دایرەی مرورمە. هەموو ڕۆژێ لە دایرەی. ئارێ وەڵا هەموو ڕۆژێ لە دایرەی مرور هەموو ڕۆژ لە خوای بەزیاد سەیارەیەک تەواو ئەکەم. شەریکاتە سەیارەکان؟ نەوەڵا شەریکات نیە خۆم بایع شاریمە. ئا بایع شاری. بەرێ. باشە لە بۆ بایع شاریەکان مەسەلەن ئەشکال دروست نابی ئەو هەموو ژمارە ئۆتۆمبێلە بە ناویان بێ ئۆتۆمبێلە. نا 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 بە ناوی خۆم ناکەم. بە ناوی خۆت ناکەی. نا نا بۆ کابرایەکە دەرێ من یان ئەختیارم یان عەرەبم یان تاقەتم نیە. ئیشەکەی لە بۆ دەکەی. ئیشەکەی بۆ دەکەم و پارەکەی لێ وەرەگرم و ئەوانتی بخۆنم. لە ژۆرێش دەتناسن ئیشەکە باشتر دەڕواتن یانی نا وەڵاهی ئەوە نا وەڵا هاوکاری ئەبێ وەک خەلک ڕابوەستیت. وەکو خەلک ڕادەوەستی یانی لەوێ واستە و شت نیە. نا وەڵا ئەو شتە نیە. ئەو شتە نیە. نا وەڵاهی نیە. جاران زۆر بوو دەیانگۆ واستە هەیە دەبی واستەی بکەی. ئەو قسەی دەکا درۆی کە. ڕاست ناکات. ئەرێ وەڵای درۆیەکە یانی دوور لە ڕووی جەنابتان ئەوی ئەو قسەی دەکات درۆیەکە. درۆی دەکات. ئەرێ وەڵای ئەو شتە نییە. یانی هەمووی دەبی بە حەقی خۆی ڕابوەستی لەسەر ڕەکە. بە حەقی خۆ خۆ و زەمیری. خۆ و زەمیری. ئەرێ وەڵا خۆ و زەمیرەکەی ئەبێ ڕابوەستی. دەست خۆش بی سپاسی. چاوەکەمی عەزیزمی ڕێز و احترام. باشە ئەو دیاردەیە مەسەلەن لە زۆر شتدا هەیە لە ژمارە مۆبایل لە ژمارەی سەیارە باشە ئەگەر ژمارەکە جوان نەبێت چییە؟ وەڵا زۆ دەکەتە سەر شەخسی ئێستا بە نسبەتم بە هەر جوانەی با ڕەقم لە لایەکی بی زۆر احتیادیە بەس هەر شەو هەیە. باشە ئەوە تەنها لە لای ئێمە نییە ئەو شتە بەس لەناو کورد نییە ئەو شتە؟ با بەرێ وەڵا بەس ناو گەنجی وا هەیە دەڵێن پارەیەکی زۆر بە ژمارە دەدا چ لە تا 45 دوو دەفتەری دایتە من بەس موالیدی خۆی بدەمێ. دوو دەفتەری دایتە تو بەس موالیدی خۆی بدەیێ؟ ئارێ بەخوای. چ چی موالید چ ڕەقەمەک؟ 97997 تۆ چی ئیش دەکەی؟ PTH ئەمن نا ئەم برادەر بە حەسەب برادەر شتمان هەیە پێمان پیا دەبی بەس دوو دەفتەری دایە بەس دەرێ لۆم بینە و تەواو. یانی دوو دەفتەر دۆلاری دایە بەسە تا ڕەقەمەکی جوان وەرگری؟ ئا بەس تا ڕەقەمەکی جوان وەرگری. ئێ باشە ئەوە دوو دەفتەر دۆلارەکە ڕۆی و ڕەقەمە جوانەکەی وەرگرت دواتر؟ وەڵا زۆر خۆی دڵی پێ خۆش دەبیت و لەسەر سەیارەیتی و دەرێنەوە کوڕی فلان یانەوە فلان کەسە لە بۆیە ڕەقەمی جوان نەگەنا لە بۆ چییە؟ بڕۆ یەک دەوڵەمەندی ببینە بزانە ڕەقەمە جانسە لیکزە چییە لەسە بیەمە چییە نییە کاکە هەموو لەسەر لاکشن بە بڕۆ دنیای لاکشن بە 2001 لەسەرە سیارەکە بەخۆی بای دەفتەرێکی ڕەقەمەکەی بای شێز وەرەقەیە سیارەکە بای یەک دەفتەر ڕەقەمەکە بای شێز ڕەقەمەکەی بای شێز 70 وەرەقەیە بەس لەبەرەوەی حەزی لێیە. ئارێ وەڵا. ئەی باشە ئەو پارەیە بە شتێکی تر بدا باشتر نییە؟ وەڵا زۆر لەوی بپرسە. ئێستا من نایبینمەوە ئەوە دەمەوێ ببینمەوە بزانم ئەوە کامەیە. نیتە ئەوڕۆ نهاتینە شانس تو ئەوڕۆ نهاتیە؟ دیتە نا. کو دیارن ئەوانە؟ ئێ دیارە ڕەقەمی عەینەت نابین ڕەقەمەکەی. قەی ناکا باشە ڕەقەمەکەی جوانە بەزام هەیە دەرێ ڕەقەمی جوان لەوێ دەکڕی بە پارە دەکڕیتن ڕەقەمەکەی خۆی ناشرینە. ئا لەوێندەر هەر لەوێندەر ڕەقەمەکە دۆ دەرچوو بە پارەتانی بفرۆشیەوە. بە چەند دەفرۆشیەوە؟ وەڵا ئەوجا هیچ هیچی هیچی لە 35 وەرەقەی کەمتر نییە. 35 وەرەقە؟ هیچی لە 35 ی دەست پێ دەکا لۆ سەرێ ئەوجا. یانی لێ کوانش مامەڵەی پێوە دەکرێت؟ هارێ وەڵا ئیحتیادیە زۆر هەرێ وەڵا هەر ئەوەکەت وەگرت وەسڵەکەت تایم بفرۆشیەوە. وەڵا بەداخەوە تەبعەن ئەو پارەیە ڕەنگە لە شتی تر سەرف کرێ باشترە. وەڵا ئەوجا حەتمەن ئەوەیە بەس هەر کەسە و ڕەغبەتی خۆیتی. ڕەغبەتی خۆی. ئارێ وەڵا. باشە ئێستا ژمارەی مۆبایل و ژمارەی ئۆتۆمبێل و یانی ئەوانە گەر شتێکی ئاسایی بێ ئەو پارەی. ژمارەی مۆبایل چیە ئێستا تو ناوت چیە؟ ئەزوەر. کاک ئەزوەر ئێستا لەکنەم هە بە کاک ئەزوەر خەزنی وەنیە وەنیە ئەگەر ڕەقەمەکەم دوو ڕەقەمی 445 بی دوو ڕەقەمی بی زۆر بوێر یەکە ئاه بەس سەیارەیە دەگەڕێ و دەری حەزم شتەکە جوان بیتن جوان بی ئارێ وەڵا خۆ بەس لەسەر ناوی لەسەر سەیارەکەی نەنووسرایە بەس ڕەقەمەکە دیارە. ناوی نییە جا زۆر بەشەیە پیتی خۆشی نییە بەس موالی دەکەیتی بەس موالی ئاه ئێستا ئەوە پیتەشی هاتە سەری ئا ئێستا ئەو پیتەیە دی کو ئێستا ئەگە پیتەکەی خۆی بی گرانترە تایم بیدێ گرانتر ئاه ئێستا بۆ نموونەت ناو چیە تو؟ ئەمن ناو مستەفایە. کاک مستەفا ئێستا بۆ نموونە ئێم موالیت چەندە؟ ئەمن 99 مە. ئێم 9999 ئەوە پارە چ زۆر دەکا ئەوە. ئارێ وەڵا یەک کۆمەڵی دەکا ئارێ وەڵا بەلای کەمی بەلای کەمی دەفتەرەشی دەکا. بەلای کەمی دەفتەرەشی. ئارێ وەڵا. کێ وای کردووە؟ باشە باشە ئێمە هەر خۆمان نین وا دەکەین کە. بابا بەرێ وەڵا هەموو خەتای خۆمانە. ئارێ بەخوای هەمووی خەتای خۆمانە هیچ گلەی لە حکومەتی مەکە هەموو خەتای من و تو خەتای ئەو و ئەوەیە. ئەتوو ئێم 1999 بە یەک دیناریش. نا وەڵا لۆ چما من. ناتەوێ. نا وەڵا. ئەی باشە بۆ وان پارەی پێ دەدەن کاکە؟ تەنها لەبەرەوەی خۆشە؟ کاکە فەقیرەکەی چینی وەسەتەکەی پارەی پێ دەخۆ دەوڵەمەندەکە ناچی پارەی پێ بدا. نا بەخوای برام ناچی. بڕۆ هەمووی ئەوەی 2000 وەکو نۆتنۆ هەم چینی وەسەتە. چۆنی سحەتت کۆ ژمارە کاتیە بەناو دەکەی و ڕەقەمیش دەکەی؟ بەڵێ. باشە چیت تەواو کردیە چت مایە تەواوی کەی؟ بەس مایە ڕەقەم و شتی وەرگرینەوە. بەس مایە ڕەقەم و شتی وەرگری؟ ڕەقەمی جوانت دەوێتن یان شتەکی ئاسایی؟ ها شتەکی ئاسایی باش عەیبی نییە. هەیە دەڵێن لە بۆ ڕەقەمی جوان هاتێ مەسەلەن پارەی بە ڕەقەمی جوان دەداتنە تۆ ئەو شتانەت هەیە یانی حەزت لێیە وەکو حەز؟ وەکو حەز بڵێی ڕەقەمی جوان هەر جوانە بەس یانی کە شتەک کو بێ وایە ئێستا هەر مەونین لێرە تەواو بین چونکە دوا دەبینی چ وەزعەکە لەبەر ڕۆژێ وە لەناو خۆرەی. یانی لە کنت ئاسایی هەر چ ڕەقەمێک بەس بەڕێ بکرێن بڕۆین. بەس بەڕێ بکرێن. باشە جاران مەسەلەن ژمارەکە بە تەنها جوان بوو بەڵام ئێستا پیتیشی هاتۆتە سەر دەڵێن گەنجی وا هەیە مەسەلەن پارەیەکی زۆر بە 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 ژمارە ڕەقەمێک دەدا کە موالیدی خۆیتی یان نازانم چییە ئەوە چی یانە دەمەوێ قسەم لەسەر ئەوەی لە بۆ بکەین. وەڵاهی حەڕف بڵێی جوانە حەرف و شتی لەسەر بی بەس یعنی بەڕای من ئەو شتانە یعنی مهم نییە لە کنەمە. شت مهم نییە. نا وەڵا مهم نییە. باشە ئەگەر ژمارەی سەیارەکە جوان بوو یان جوان نەبوو چییە؟ هیچ مانایەکی نییە پارەی زیادیە. پارەی زیادیە. پارەی زیادیە. پارەکە بە شتەچکە بدرێ باشتر نییە؟ زۆر باشترە. باشە جەنابت ناوت چییە؟ ڕدوان عەبدولباری. کاک ڕدوان جان موالید چەندی؟ موالید 2000. باشە کاک ڕدوان ئێستا بۆ نمونە ئەگەر لە ژوورەوە تابلۆیەکت بۆ دەرچوو بە پیتی R و موالیدەکەی خۆشت بوو مەسەلەن یەکەکی دیکەش هات گوتی ئەو ئەو ژمارە ئۆتۆمبێلەم دەوێ بە پارێکی زۆر دەیفرۆشێ؟ ناوەڵە. نایفرۆشی؟ ناوەڵە. حەزت لێ نییە مەسەلەن دەتەوێت لە سەیارەکەی خۆت ئارێ بی؟ وەڵە بەڵێ. هێ دەڵێ مامەلەی پێوە دەکات بەوەوە. وەڵا جا ئەوە هەرێکە و بە تەبیعاتی خۆ سکەوتی خۆی. باشە ئیش لێرە کو دەڕوا باشە؟ الحمدللە. واستە واستە کاری تێدا نییە؟ نەمدیتیە. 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 یانی هەر کەس دەبێ بێ سڕەی خۆی بگری ئیشەکەی بە ڕێک و پێکی بڕوات. نەمدیتیە. باشە چ قسەیەکت هەیە لەسەر ئەو سڕەگرتنە چی بکرێت تاوەکو ئاسانکاری زیاتر بکرێ؟ وەڵاهی بەس یعنی کەبرەک شتەک بکرێتن ئەو خۆرە عالم لەبەر ڕۆژی نەبیتن هەروەندێ بەڵێ ئەرێ وەڵا. دەست خۆش بی زۆر سپاس دەکەین. باشە بەڕێزی سەرم سەرچاو. باشە چ تەواو کردیە چت مایە؟ هەموو شتم تەواوە بەس مایە ڕەقەمی نوێ لێ بدەم. ڕەقەمی نوێ لێ دەدەی ژمارە کاتی سەیارەکەت؟ نا ڕەقەم هەولێرە تازەم بەناوە. سەنوێکەت بەسەر چوو بوو؟ دوو سێ مانگ بەسەر چوو. ئا دوو سێ مانگ بەسەر چوو بوو کە بەسەر دەچێ لەگەڵی چی دەبێ ژمارە نوێکە وەربگری؟ بەرێ. باشە ئەشکال چ هەیە لێرکوانە ئیشەکان چۆن دەڕواتن؟ وەڵای کابرا بەخۆ ئیشتی مەزبوت بی هیچ نەقوستان نەبی ئیشەکانی باشە. بە ڕێک و پێکی دەڕواتن. ئەرێ وەڵا هەمووی بە سڕێ بە بلیتە. یانی لە ژۆرێ بلیت دەبڕی و. کەس سڕی کەس نابڕی. کەس سڕی کەس نابڕی. نا وەڵای زۆر باش ئیشەکانی من زۆر باش ڕۆی ئەم بەخۆم نەواستم هەبوو نە کەسیشم ناسی. لۆ خۆت ئیشەکە بە ڕێک و پێکی ڕۆیشتیە. بەرێ. باشە لەسەر ژمارە تابلۆی جوان چ قسەیەکت هەیە دەڵێن هەیە مەسەلەن دێ پارەیەکی زۆر بە ژمارەی جوان دەداتن. وەخوای ئەو من ئاگام لەو شتانە نییە. ئاگات لەو شتانە نییە. ناوەڵا ناچمە مەعرەزیش ئەو سیارەم کڕیە لۆ خۆم کڕیە و لۆ خۆت کڕیە. ئەرێ وەڵا. ئیهتیمامت ئیهتیمام بە ژمارەی جوان و ئەوانە نادەی. ناوەڵا. دەڵێن هەیە. مشکیلەم نەبی لە مەفرەزەی لە سێتەڕەی ڕام نەگرن و ئەوە هیچ مشکیلەی نەبی تەواو ڕەقەم هەر کێشەیەک نییە. باشە دەمەوێ بزانم ئەگەر ژمارەی ئۆتۆمبێلەکە جوان بێ یان جوان نەبێ چییە؟ هیچ ئەو بە ئارەزووی ئەو شەخسا گۆڕ. بە ئارەزووی ئەو شەخسە ئەرێ وەڵا. هەست ناکەی ئەو شتە بەس لە ناوەمە هەیە؟ بەرێ وەڵا بەس لە کوردەواری هەیە. بەس لە کوردەواری هەیە. ئەرێ وەڵا. بەڵێ ئەمن موالیدم ئۆندێ حەزم لێیە سەیارەکەم موالیدی ئۆندە بی مۆبایلەکەمەوە. با موالیدی یەک بی با دەگە ڕەقەم مۆبایلی هە یەک بی هەر بەو سارێ هەر ئەگەمە هەولێرێ ئەویش هەر ئەستە هەولێرێ هەر ئەستە دهۆک هەر ئەسمە دهۆک بەعزێکەی با ڕەقەمی مۆبایلشی یەک بێ. هەر کەسایەتی خۆشت هەیە و هەر ناوی خۆشت هەیە و تەواو. بەرێ. ئێستا ئەگەر ڕەقەمەکەت هەمووی سفر بی و ئەگەر ڕەقەمەکی زۆر ناشیرنیش بی. ئەگەر هەمووی ملیۆنیش بی هەر ئەو کەسەیە. هەر ئەو کەسەیە. هەر بەو کەسە بەخۆ ئەناسرێ کە باشە یان خراپ. کەواتە ئینسانە شتەکان جوان دەکات یان شتەکانە ئینسان جوان دەکات؟ نا بەس ئینسان بەخۆی. ئینسان بەخۆی. ئارێ وەڵا ئینسان ئەگەر بەخۆی جوان نەبی سروشت قەت جوان نابی. دەڵێن گەنجی وا هەیە پارەی قەر کردیە بەس لەبەرئەوەی موالدی خۆی وەرگری. غەڵەتە زۆریشم پێ غەڵەتە. چیان پێ دەڵێی؟ وەڵا هیوادارم فکر لەوەی بکەنەوە لە پێناو چی ئەو شتەیە کەن ئیستفادەی چیە داهاتی چیە؟ ئەجە دەڵێن بۆ نمونە سەیارەکە ڕەنگە بای مەسەلەن دەفتەرێک دۆلار بێ بەڵام ڕەقەمێکی لەسەرە بای پارەکی زۆر. وەڵاهی غەڵەتە. سەیارەکەی پێ بگۆڕی باشتر نییە؟ بەرێ وەڵاهی سەیارەکی بێ مشکیلە پێ بکڕی باشترە نەک کە ژمارەکی جوانی لەسەر. بەڵێ نەک ڕۆژێک نا ڕۆژێک بستە سناحەی لە پێناو ئەو ڕەقەمە. دەست خۆش بی سپاس دەکەین. بەڕێزی چاوی منی سەرچاو. پێرێ برادەرێک لە پێش دەرکەی مارێ مەعاتل بوو ڕەقەم 91 لەسە بوو گۆتی بەس ڕەقەمەکە 20 دەفتەریان داوێ ئێ دەبی ڕەقەمەک بە 20 دەفتەری. سەیارەک لە پێش ماڵینگۆ عاتڵ بوو. کڕۆنەکە بای 50 وەرەقەی بوو گۆتم ڕەقەمەکەی بە چەند دەفرۆشی گۆتم بە دوو دەفتەری بە جێ بێلە لە بوو گۆتی بەس ڕەقەمەکە 20 دەفتەریان داوێ بێجگە لە سەیارەکەی. ژمارە چەند بوو 91؟ 91. بەس ڕەقەمەکە 20 دەفتەریان دایە بێجگە لە سەیارەکەی. ئارێ وەڵای گۆتی بەس ڕەقەمەکە 20 دەفتەریان دایم. ژمارەکەشی خۆی بوو. ژمارەکەی خۆی بوو شەخسی گۆتی بەس ڕەقەمەکە 20 دەفتەریان دایم. یەعنی تۆ هەر شتەک پارەی خانیەکە وەیە. پارەی چار خانی پێنج خانی سێ خانیە. وەڵایی ڕەقەم هەیە ئێستاکە بە هەشت دەفتەر نۆ دەفتەر 30 دەفتەر 40 دەفتەر کمتر نییە پەنجایش هەیە. باشە دەکرێ بزانم کێ وا لە لەو لەو ژمارانە دەکات کە ئەو پارە زۆرەی پێ بدرێت؟ وەڵا هەموو دەورەمەندەکان. دەوڵەمەندە؟ ئارێ ئێ کەسی وا هەیە دەڵێن ئەوە مەسەلەن فەقیرە جار وێ پارەشی نییە هەر حەزی لێیە پارەی قەرکا بەس ژمارە برادەری خۆمە بۆ چۆ دوو ملیۆن. ئەوە قسەی هاوڵاتیانە هاوڵاتی ئەو قسەیە دەکات. من برادەری خۆمە بە دوو ملیۆن و قسوری چوە قەر کردی بەس لە بۆ ڕەقەمەکی جوان. دوو ملیۆنی قەر کرد بەس لە بۆ ڕەقەمی جوان. دوو ملیۆن و قسوری قەرد کرد لە بۆ ڕەقەمەکی جوان. هەیە سەیارەکە بای 20 وەرەقەی دەچێ ڕەقەمەکی دەکرد بە 30 وەرەق. سەیارەکەی بای 20 وەرەقەی و ڕەقەمەک بە 30 وەرەقەی. بە 30 وەرەقەی دەکرد. ئارێ وەڵای ئەوێ ڕۆژەکە ڤیترایەکم دیتی ئاتار لێ سەپادەم دێتن ملیۆنە قسوری لە سەیارە دەبەس لە بۆ ڕەقەمە باریکەش. خۆ ڕەقەم باریک چ هەموو یەک ڕەقەم. وەڵای دەنا ئەو ڕەقەمەکەیت کە جوانترە لەو ڕەقەم باریکەی. ئایا سەیارەکانیشی بردێ. ڕیزەکە وردە وردە چۆڵ دەبێت، بەشی زۆری ئەو سەیارانەی کە لە بەیانییەوە لێرەن مامەڵەکانیان تەواو کرد و ژمارە نوێیەکەیان وەرگرت و هەندێکیشیان لە پێشەوە لە ڕیزەکەدا وەستاون، دیارە ماویانە بچنە ژوورەوە. ئەو پرۆگرامە تایبەت بوو بە کێشەی شۆفێران سەبارەت بە ژمارە نوێیەکە و هەندێک وردەکاریش لەناو بەرنامەکەدا باس کراوە بە تایبەت ژمارەی جوان. من زۆر جەختم لەسەر ژمارەی جوان کردەوە وتم دەکرێ بزانین ئەوانەی کە پارەیەکی زۆر بە ژمارەی جوان دەدەن هۆکارەکەی چییە؟ هەندێک لە شۆفێرە بەڕێزەکان وتیان ئەوە تەنها حەزە، کەسانێک هەن پارە قەرز دەکەن دەیانەوێت ژمارە مۆبایل و ژمارەی ئۆتۆمبێل و موالیدەکانیان یەک بێت، بەڵام ئەوان ئەگەر ژمارەکانیان هەر چەندێک بێت بۆ نمونە ئەگەر ژمارە یەک بێت ئەو چۆن دەتوانێت بڕوا بۆ دۆک منیش بە هەمان شێوە دەتوانم بڕۆم بۆ دۆک و ئەو چۆن دەتوانێت سیارە لێ بخوڕێ منیش بە هەمان شێوە دەتوانم سیارەکە لێ بخوڕم کەواتە تەنها شتێکی شکلیە بەڵام کەسانێک هەن حەزیان لێیە و مامۆستایەکی بەڕێز کە شۆفێر یەکێ لە ئۆتۆمبیلەکان بوو لە ریزەکەدا وەستا بوو وتی ئەم شتەم پێ جایز نییە و حەرامە لەبەرئەوەی دەچێتە بابی زیادە مەسرەف هەموو ئەو کەسانەی کە لە بەڕکیان زیاد نییە دەتوانن ئەو پارەیە بە شتی تر بدەن نەوەکو بێن ژمارەی ئۆتۆمبیلی پێ بکڕن بە 2 ملیۆن 3 ملیۆن دینار دواتریش تەنها شتێکی شکلی بێت لەسەر ئۆتۆمبیلەکانیان بڵێن فلانە کەس ژمارەی ئۆتۆمبیلەکەی بۆ نمونە ژمارە یەکە. ئامانجمان لەو بەرنامەیە ئەوە بوو کە لە کێشەی شۆفێرەکان بزانین، با بزانین پێویستیان بە چییە تاوەکو هاوکاریان بکرێت و ئاسانکارییەکان چین تاوەکو ئیش و مامەڵەکانیان بە ڕێکوپێکی بەڕێوە بچێت. ئەمن ئەزوەر ئیبراهیمم، وەکو هەمیشە لە غەمی هاوڵاتیانی خۆشەویستی شارەکانی کوردستانداین و لە هەر شارێک کێشە هەبێت دەمانەوێت لە پرۆگرامی مایکی دیمەن جەختی لەسەر بکەینەوە و بگەین بەوەی کە چارەسەرێک بۆ کێشەکە بدۆزینەوە یاخود هەریس نەبێ لە کەموکوڕییەکان بدوێین و قسەی لەسەر بکەین. تا پرۆگرامێکی تر هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ.